ئاراسن سەلاح لێبگەڕێن لێبگەڕێن کورد بە سروشتی خۆی ڕادەپەڕێت. خۆپیشاندان داهێنراوێکی خەسێنەری ڕۆژئاواییە، پەردەیە کە بەسەر تووڕەیی ئینساندا دادەدرێتەوە و وەهمی ئاشتی خوازی و دموکراسی دەخاتە مشکی کۆمەلگایەکەوە کە بە هەزاران ئامراز حکمی دەکرێ و جلەوی کەرامەت و ئازادیەکەی وابەدەست سیستم و دەسەڵاتەوە. خۆپیشاندان بۆ ئینسانی ڕاپەڕی و تەڵەیە. ئینسانی ڕاپەڕی و سیستم ئاوەژوو دەکاتەوە و لە بناغەوە هەڵی دەتەکێنێت. هەروەکەوەی ئەم چەند ڕۆژە لاوی کورد کردی و شەرەفی خۆی بەرامبەر سیبێ کەرامەتکردن گێڕایەوە. بۆ کورد خۆپیشاندان ئامرازێکی نامۆ و درۆیینە و ساختەیە. کورد لە ڕسەنەکەیدا دژەکردەوەی هەیە. ناڕەزا نیە لە ناحەقێک کە پێشێلی کەرامەت و ئازادی و ئەخلاقی بکات. ئەگینا ئەو زەمانێک دەستی دەدایە چەکەکەی و ئەوەی لای وابوو دژایەتی دژیەتی دەیدەدا. خۆپیشاندان بەربەست دروستکردنە لە بەردەم کەوتنی سیستم و دەسەڵاتدا. ڕاپەڕین پیرۆزترین و بە ئەخلاقترین و مەغرورترین کارێکە کە ئومەتی کوردی پێی هەستێت. خۆپیشاندان بە پاڵەوانکردنی دەسەڵاتە لەوەی خەڵکێکی حکمکراوی ناڕەزا دەچێتە بەر هەیبەتی ئەو. ڕاپەڕین شکاندنی غروری دەسەڵاتە و خاشکردنی پەیکەری عەزەمەتیەتی بەسەر خەڵکەوە. شەقێک لە کارمەندی سیستم و سوتاندنی ئامرازەکانی لە بینا حکوومەتەکە حکوومەتە خائینەکەی وەک پتشکانەکەی ئیبراهیم شۆکی سیستم دەکات. چونکە پێی وایە لە سیستمی کۆیلەکردن و بێکەرامەتکردن و حیزکردنی خەڵکدا خەڵکێک دروست بووە، ئەو خەلەلە ئیلهامی حەقە بەسەر باتڵەوە و ئیتر تا مەحکردنەوەی سیستم دەبێت بڕۆ. تند و تیژی نەکخراپە، بەڵکو ئامرازێکی مقەدەسی دەستی ئینسانی ئازادە کە دەیهەوێت لە کۆت و کەلەپچەی سیستمی هاڕین و ڕسواکردنی مرۆڤ بترازێ و سیستم بخاتە گۆری ئەژدادیانەوە. سیستمی جەهانی لە ناویشدا ئەم سیستمە حیزە بنە جووەی گەوادەکانی کوردایەتی. هەزار شەلاقی لە وجودی ئینسانی کوردداوە و بە میدیا و شەق و یاسا لە ئینسانبووندایان دەبڕێت. کەچی برەو بەوەش دەدات کە تند و تیژی خزمەت بە کەس ناکە. تند و تیژی خزمەتی چاکی بە ئێوەی حیزی بێگانە کردووە و خوێنی مرۆڤی کورتان بە هەزاران شێوە کردوتە سوتەمەنی گرفانی مەکینەی خیانەت و تاڵانی کوردەوارەکەی ئێمە. تند و تیژی دژ بە ئێوە و ئامرازەکانتان لە هەموو شێوەیەکدا پیرۆزترین ئەرکەکە ئینسانی کورد لە سە ساڵی ڕابردوودا پێی هەستا بێت. ئەمە حکوومەتی کۆمەڵێک حیزی جوولەکە و ئەرمەن و ئاسوور و تورکمانە کە بە نمایشی بەرگی کوردی و ئاڵایەکەوە ملیۆنان کوردی پێفریو دراوە. چونکە نەیان هێشت یا پێیان نەگوترا کورد کێیە، دوژمنەکەی کێیە. ئەمە حکوومەتی کوردی نییە تا ئێوە بسڵمنەوە لە ڕامالینی. کوردیەت یعنی ئازادی و کەرامەت و ئەخلاق. ئەوەی هەیە سیستمی حیزکردنی ئینسانە کە دەزگای یەهود مەسیحیەتی دنیا سەپاندوویەتی بەسەر کۆمەلگای کوردیدا. سیستمی کوردی و جیهانی کوردی بەمە دژە و نایهەوێت. بۆیە ئێوەی بنەجو و توخمە حیزەکانی دژ بە کورد دەتان هەوێت ئەم کوردە بە وەهمی کوردایەتی دەست بۆ ئێوە نەبات. ئێوە دەستی کوردی و ڕۆڵی ڕاپەڕیوی کوردەوار ئەم شەڕوارە حیزەی کوردایەتی ساختەتان لەپێدا دەکەن. کورد ئەم دەسەڵاتە حیزەی سیستمی یەهود مەسیحیەتی ناوێت کە ئاوا ئینسان دەهارێت و دەیکاتە کۆیلە. کورد یاری دەبێت، هاوشانی خۆی دەبێت. کورد چیتر گەوادێکی ناوێ ئاغا بێ بەسەریەوە و ئەمیش گەورەم گەورەمی بۆ بکات. کورد یارێکی دەبێت کە هاوشانی خۆی هەستێ لە دەستیدا بێت و شین و شایی پێکەوە بکەن. سیستمی گەوادی ئێوە کۆیلەکردنی ملیۆنها مرۆڤی کوردە. بۆیە ڕقی مقەدەسی ئێمە لەم سیستمە و هەڵتەکاندنی ئێوە ئەرک و ئەندێشەی هەموو ئینسانێکی کوردە و کوردی ڕەهاو بەرزەملە، نەک ئەو کوردەی ئێوە دەتان هەوێت کە حیزی بەردەمی ئێوە و موچەتان پێ بدات، موچەتان لێوە بێت و لێتان بپارێتەوە. دەبێت ئێوە بڕوخێن، بتۆپێنرێن. چونکە ئەو خوێنەی لە لەشی ئێوەدایە خوێنی دژە کوردە، نەک کورد. ئەم سیستمە و دەسەڵات و بینا و حیزب و حکوومەتە ئامرازەکانی چەندساوە و کۆنتڕۆڵکردنی کوردی ئازادە. بۆیە دەبێت هەموو بخرێنە زبڵدانی مێژوو، نەک وەک مەڵکی گشتی تەلیسمی مبارەکی و بڤەیی پێ بدەن. زبڵدانی مێژوو
حستانی امجاری یارانی کردوار بدست خینانوی غرور و شرف و ایمانی کردانی خویانه دش به ایوی تخمی خائنو حیزو دش کردی بنجو راپرین تا کشتیک که انسانی کرد برانبر ایو دیگره تبر خو پیشاندان و منگرتن و بایکوت و نارضابون کشتنی ارادی راپرینه که زده یکی آزادی و انسانیتی لیو لدائک دبید تو او کات آزادی کدش به سیستم و دسالات دترازید و با یاساکانی او معامله نکید امی کرد یکشت من بلاو مرکی گشتیه دسالات، کرامت، کردوار، اخلاق اگینا بینا یکی حیزی حزبی و بالخانه یکی ام حکومتا که با خساندنی جیری و اراده آزادی مروف دندراو نک هر دبید بسوت اندرید بلکو دبید کوی ایوال رگ و حل بکشتن تا تورایی کردو دجا کردو ناپاک به یک جارو و همیشه لم کردواره پاک بکرتو کسی ست سال ام تخم حیز خائنه ناکرده حاتو تا نامانو کردو کردواری پی نابود کرا دستالات بچندین شوه دیوید راپرین بگورد به نارضایی نارضایی یعنی دکرید راضی بکرد که وگ مندالک جیر بکرتو اما بی اخلاق ترین سوکایتی به انسانی کرد و بچوک کردنوی قباره انسانیتی ام لاولتو نارزانیه و تپندن و سوتانی امرازکانی هاتو تمیدن نارزانیه تو حق بخود بدهید رازی بکید او تو دخات توالتی میجوه و نکات بدهید بپاره توا اما شری شرف و کرامت و وجوده او لاوی کرد به وشاندنی بردکی تو دخات قالبی حیزیتی کو پید دلید تو ندر صلات نید بلکو تو لکی شرمید به میجوی امتی کردی و کردوار او نارازینیه او حکمی کتایی هنان به خیانت و جلادی و گوادی توی داو و هر خوشی به توره ی پیروزکی به تندو تیجی پرشرفکی ام لکی خیانت و گوادی لکردوار و لسر کرد پاک دکاتوار کوات ای اوانی براستی کردن ولی کرامت و انسانیت و جهانی کردی هشتا خوینی رحایی و غرورتان بلش داده گرید لگرن با ام کرده که به سرشتی خوی راپری و راپرید شکوی کلی سندراوه به دستی بهینتو راپرینی کردواری سر بخو اما متنی که آراسین صلاح بولید لیارانی راپرینی کردواری سر بخو.